الله والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه ومن والاه. لە مەتنی شەڕح وەرقاتی ئیمامی جوێنی دەگەینە ئاخیر باب، بابی ئیجتیهاد. لە پاش ئەوەی باسی فتوا و تەقلیدمان کرد دەگەینە کتاب الاجتهاد. رحمه الله دەڵێتن وأما الاجتهاد فهو بذل الوسع في بلوغ العرض غرض. اجتهاد کردن کۆشش و هەوڵدانە بۆ ئەوەی بگەی بە مەبەستێک. ئەوە لە لوغەتدایە. لە ئیسڵاحدا اجتهاد چیە؟ بذل الوسع للوصول إلى الأحكام الشرعية ما وافق الكتاب والسنة ما وافق الإصابة. تەمەشای گەیشتنە، هەوڵدانە، تێکۆشانە، کۆششە لۆ ئەوەی بگەی بە حوکمێکی شەرعی کە موافق بی لەکەر کتاب و سوننەت کە پێت وایە گەیشتێ ئیسابەت، ئەوە پێی دەگۆترێ ئیجتیهاد. باشە ئێ فالمجتهد إن كان كامل الآلة في الاجتهاد فإن اجتهد في الفروع فأصاب فله أجران وإن اجتهد فيها وأخطأ فله أجر. دەرێ ئەگەر مجتهید کاملی ئالەی هەبوو، یعنی چی کاملی ئالە؟ باسی شروطی ئیجتیهادە لێرکانە. شروطی ئیجتیهاد چییە؟ مجتهید چێیە؟ وەکو باقی عیباداتەکانی تر چەند مەرجێک هەیە لۆ مجتهیدین، لەوانە مەرجی تەکلیف. مەرجی تەکلیف چییە؟ کە أن يكون بالغا وعاقلا ومسلما، وەنی ئەو سێ لۆ هەموو عیبادەتەکان. ئەوجا أن يكون عالما باللغة العربية، کابرا زانابی بە لوغەی عەڕەبی، وەنیە زانابی بە لوغەی عەڕەبی، وعارفا بالناسخ والمنسوخ وعالما بعلوم القرآن وعالما بعلوم الحديث وعالما بأصول الفقه، وەنیە عالم بی بەو شتانە. ئەوجا لۆی هەیە ئیستینباتی ئەحکام بکات. وأن يكون له علم بالواقع، علمیشی بە واقع هەبیتن، بزانی ئایەتەکان نازل بکە لەسە ئەو واقعەی کە تێیدایە. باشە تەمەشای ئەگەر کابرا علمی بە لوغەی نەبیتن، وەکو ئەو جاهیلەی لێ دەبرێ كتب عليكم الصيام مانای نووسرایە لەسەرتان، لەسەرتان واجب نییە، فەرز نییە، وەنیە؟ ئەگەر علمی بە لوغە نەبیتن، ئەگەر جاهیل بی بە لوغە، ئەگەر علمی بە أصول الفقه نەبیتن، کاتێک دوو حەدیس، ئێستا دوو حەدیس دەینەوە لۆ یەکتر، ئێستا دەیهینینەوە کە تعارضیان هەیە لە ظاهردا، کە دەبینی تەمەشا دەکا دوو حەدیس تعارض دەکە لە پێشی، تووشی دەستەوەستان دەبی، نازانین چیان لێ بکا. وایە دەبێ علمی بە ئوسولی فقه هەبی، دەبێ علمی بە حەدیث هەبی، بزانی حەدیثەکە ضعیفە یان مەوضوع، وەنیە نابی تەبنیە حکمێک بکە لەسەر حەدیثی ضعیف و مەوضوع، بزانی حەدیثەکان صحە. دەبێ علمی بە علوم قورئان هەبی، بزانی ناسخ و مەنسوخەکان لە کوێن، وەنیە علمی بە تەفسیر و بە بەوانە هەبی، علمی بە ئایەت ئەحکامەکان هەبی، علمی بە ئەحادیسی ئەحکام هەبی، علمی بەوانە هەبیتن تاوەکو بتوانی ئیجتیهاد بکات. باش کابرا دێتن ئیجتیهاد دەکا لە مەسئەلەیەک، ئەو مەسئەلەیە علمی بە هەموو یەک لەو شتانە هەیە، هەر هەمووی، بەڵام شارەزای واقع نییە. کو شارەزای واقع نییە؟ 20 ساڵە سجن کرایە، لە سجنێ فتوا دەدا، ئەوە بە مجتهد حسێب نییە، لەبەر ئەوەی شارەزای واقعەکە نییە، لەناو واقعەکە ناژی، ناتوانی فتوا لەو واقعە لۆ بداتن. لەبەرئەوەی ئیمامی عومەر دەستی دزی نەبڕی، تەوقیفی ئەو حوکمەی کرد، ئێ خۆ تەغیری حوکمەکە نەبوو، تەوقیف بوو، لەبەر ئەوەی الضرورات تبیح المحظورات، لەبەر ئەوەی ئیضطراری بوو دزیەکەیان، لە برسان بوو، وایە؟ دەبی کابرا شارەزای واقع بیتن. ئێ ئەو مەرجانەی کە باسمان کرد مەرج نییە لە هەر عیلمێک لەوانە بارع بی وەکو ئەهلی ئیختیساس تێیدا. یەعنی مەبەستمان چیە؟ مەبەستمان ئەوەیە کە کاتێک دەڵێن شارەزای لوغەی عەڕەبی بی، مانای ئەوە نییە ئەوها شارەزا بی وەکو سیبەوەیهی، وەکو ئیبن مالیک، وەنیە ئەوها شارەزا بی. نا، مهم تێبگە مەفهومەکەی لەلا بیت. کاتێک کە دەڵێن شارەزای حەدیث و علم حەدیث بی، مانای ئەوە نیە وەکو ئیبن سەلاحی شارەزووری بی. کاتێک کە دەڵێن شارەزایی هەبیتن لە قورئان، ئەتە لە مەزاهیبیش دەرێن، مانای ئەوە نیە حافظ قورئان، بەڵام علمی بە ئایەت ئەحکامەکان هەبی. ئێ. ئەوەی کەوا پێی دەگۆترا موجتەهیدی موتڵەق یەعنی فەیلەسوف ئێستا نەمایە لەو عەسرێ. بەڵام موجتەهید لە ئیختساس هەیە وەکو پڕۆف لە مستەڵەحی ئێستامان دەرێ پڕۆفسیۆرە لەو لەو بارەی ئیختساس. یەعنی کاتی خۆی کە ئەمە چووینە سووریای هەیئەکی ئیداری فتوای زۆر جوانیان هەبوو. لەگەرەوەی ئەو حکومەتە زاڵمەیان هەبوو بەڵام لە هەیئەی فتوایان عالیمەکانی وێندەرێ شتەکی ئیبداعەکی جوانیان کردبوو لە مەسئەلەی هەیئەی ئیفتایان ئەوە هیچ موفتی عام تەعین دەکرا پێشی حەسونی شێخ ئەحمەد کفتارۆ بوو ڕەحمەتی خوای لێبێ ئەحمەد کفتارۆ کورد بوو کابرایەکی عالم بوو بە هەربژاردن کردبیانە موفتی عامی سووریای لە 2008 وەفاتی کرد لە پاش ئەوی حەسونیان دانا ئەو کابرایە کە جاشی بەشار ئەسەدیە موفتی عام ئەوە قسەکردن بوو هیچ ئیعلام عادی وی بوو ئەگەر حکوومەتیش ئیشێکی پێ بایە دەهات قسەی دەکرد و ئیلا هەیئەی ئیفتایان کوو بوو لجنەچیان هەبوو لجنەی فتوای تەلاق لجنەی فتوای ئەحکامی ئەحوالی شخصی هەموو ئەحوال شخصیەکان زەواج و تەلاق دەچۆ لای وان بە میراث و زەواج و تەلاق و ئەوانە وەسایە. لجنەی فتوایان هەبوو لجنەی فتوای شەریکات، لجنەی فتوایان هەبوو لجنەی فتوای مالی، قەزای مالی، لجنەی فتوایان هەبوو لجنەی فتوای قەزای معاصر، خصوم. یانی ئەوە کە شەرت نییە ئەمن لە هەموو شتەک بزانم. لە لای مە نا. ئەمە تەلەفۆنمان لۆ دەکرێتن هەرێک لەم گۆژانێ تەلەفۆنی لۆ بکرێ پرسیاری تەلاقی لێ دەکرێ. پرسیاری ڕیبای لێ دەکرێ. پرسیاری سیاسەی شەرعی لێ دەکرێ بستە دەنگدان یان نەستە دەنگدانی. پرسیاری قەزای تەفسیری لێ دەکرێتن ئەرێ مامۆستا و ئایەتە. یەعنی هەموو شتەک پرسیار دەکرێ بەڵام بەخۆشی عەسرەکەی مە ژیانەکەی مە ئەو بەرەکەتەی تێدا نییە وەکو سەردەمی ئیمامی شافعی و سوفیانی سەوری و حەسەنی بەسری و ئەوانە بە هەموو شتێک ڕابگەین وەنیە ئەمە ژیانەکەمان بەوەی ڕاناگا لۆیە دەکرێ ئیجتیهاد بکا لە مەسئەلە لە ئیختساسێک لە بوارێک موجتەهید بی شەرت نییە لە هەمووی موجتەهید بی لەو بوارەی موجتەهیدە باشە ئێستا پرسیارێک ئایا ئێستا ئەمە موجتەهیدمان هەیە؟ موجتەهیدمان هەیە؟ هیچمان هەیە نییە؟ ئەتوو پێت وایە موجتەهیدمان هەیە؟ مطلق نا موجتەهیدمان هەیە کابرا ئیجتیهاد بکە؟ نا نا موجتەهید مطلق باس ناکەین. موجتەهید لە مەسئەلەک موجتەهید لە اختصاصەک موجتەهید لە مەوزوع. تەمەشاکەن بابێن بابێن ئەوەی بخینەوە. فالمجتهد إن كان كامل الآلة في الاجتهاد فإن اجتهد في الفروع فأصاب فله أجران. ئەگە اجتهادی کرد لە فروع فله أجران ئەگە ئیصابەی هینا وإن أخطأ فله أجر. باش یەعنی چ فإن اجتهد في الفروع؟ یەکێک لە فەرع شەرت نیە ناو فروع. یەعنی ئیجتیهاد لە سەوابت نیە کاک دکتۆر. یەعنی شتەک تینایە دەی دەی. ئەوەی کە سەوابتە. یەعنی کو؟ نا لێرکوانە لە کتابی ئوسول فقە کاتێک کە دەرێ فروع مەبەستی فقهە کاتێک دەرێ ئەسڵ مەبەستی عەقیدەیە باشە یەعنی فإن اجت فإن اجتهد في الفقه ئەگە ئیجتیهادی کرد لە فقهدا فله فأصاب فله أجران ئەگە ئیسابەی هینا دوو ئەجری هەیە ئەگەر خەتەئی کرد یەک ئەجری هەیە ئیمامی جوەینی ڕەحمەتی خوای لێبی مع ئەنەوەی لەسەر ئەشاعرە حسێبە بەڵام لێرکانە شتێک باس دەکاتن کەوا مەبەست تێیدا بەیانکردنی عەقیدەی سەلەفی ساڵح دەرێ فەین فەین تەمەشای لێرە زۆر مهیم باس کردیە دەڵێ فەین اجتهد فی الفروع ئەگە ئیجتیهادی کرد لە فروع یعنی لا يجوز أن يجتهد المجتهد في العقيدة جائز نییە ئیجتیهاد کردن لە عەقیدە ئەدی لە عەقیدە چ بکەین الاتباع للكتاب والسنة تەنها لە کتاب و سوننەت جائز نیە ئیجتیهاد کردن لە ئەسڵی دین لە عەقیدەدا جائز نیە ئیجتیهاد کردن تەنها ئیتیباعە لۆ کتاب و سوننەت قورئان و سوننە ئەگەر بڵێن جائزە و ئەگەر کابرا ئیسابەی هینا دوو ئەجری هەیە و ئەگەر غەڵەت کرد یەک ئەجری هەیە کەواتە ئیقرارمان کرد هەموو فیرقەیەکی گومڕا موسیبن هەموو ئەجریان هەیە وەنیە؟ هەموو مەئجورن کەواتە دەیبرێن کەواتە دەتوانین برێن. نەساڕاش کە دەرێن سالیسون سەلاسە ئیجتیهادیان کردیە. مەئجورن دەبی وەبرێن کەواتە برێن ئەو کەسانەی کەوا ئینکاری ڕبوبیەتیش دەکەن ئەوە ئیجتیهادی خۆیتیان نەخێر وانیە فإن اجتهد في الفروع وأصاب فله أجران وإن أخطأ فله أجر في الفروع بەڵام لە ئەسڵدا واجبە ئیتیباعی کتاب و سوننەت بکرێ ئیجتیهاد تێدا مەقبول نیە تەوقیفیە مەسائیلی عەقیدەیی تەوقیفیە تەوقیفی یەعنی چی یەعنی لۆ کەس نیە قسەی تێدا بکا بڕایتەوە کۆتایی پێ هاتیە ومنهم من قال كل مجتهد في الفروع مصيب. دەڵێ هەندێک لە خەڵکدا هەن دەرێن هەموو مجتهیدێک لە فروع مصیبن یعنی ئەگە چار نەفەر ئیجتیهادیان کرد یەکێ نەوعەک بوو ڕەئیان هەر چاریان موسیبن هەندێک وا دەڵێن هەندێک وا دەڵێن دەڵێن موسیبن مصیب یعنی ڕاستیان کردیان یعنی پێکایتیان پێکایتیان ومنهم من قال ومنهم من قال یعنی ڕەئیوی لەگەوەی نییە لەگەڵ قسەی نییە. ومنهم یەعنی هەندێک لە زایانی علمی اصول الفقه پێیان وایە كل مجتهد مصیب هەر کەسێک ئیجتیهاد بکا پێکایتی. ئێستا پرسیارێک ئەگەر چار کەس ئیجتیهادی کرد چار کەس ئیجتیهادی کرد هەر چاریان یەکێ ڕەئیەکیان هەبوو ئایا هەر چاریان ڕاستیان کردیا یان یەکەکیان ڕاستی کردیا؟ لە فقه لە فقه لە یەک بابەت بەڵێ باشە قەینا ئەتو ئەوی وەردەگری بەڵام هەر چاریان مصیبن یان یەکەکیان مصیبە ئاها یەکەم ئەمە دێن دەرێن جارێ حەق چەندە یەک شت حەقیان دوو شت یەک حەقەوە نیە کەواتە گەر یەک حەق بوو یەک کەس مصیبە ئەوەکانی کە خەتەیان کردیە بەڵام لێرکوانە ئەوانەی دەڵێن نا هەر چاریان موسیبن دەلیلیان چیە؟ دەڵێ دوو سەحابە ڕۆیشتن ئاویان پێ نەبوو تەیەمومیان کرد نوێژیان کرد دوایە گەیشتنە ئاوی نەیانزانی داخۆ دەست نوێژ بشۆن و نوێژ بکەن یان نا یەکێکیان ئیجتیهادی کرد گۆتی کاکە من نوێژی خۆم کردی و نایکەمەوە ئەوی تریان گۆتی ناوەڵا ئاومان هەیە دەست نوێژی شوشت و نوێژی خۆی کردەوە کە هاتنەوە پێغەمبەر علیە الصلوە والسلام بەو کەسەی گۆ کە دەستنوێژی نەشوشتبوو نوێژی نەکردەوە اصبت السنە بەو کەسەشی گۆ کە نوێژی کردەوە لک الاجران دوو ئەجرت هەیە هەردووکیان ئیجتیهادیان کردبوو یان نا بە هەردووکی کەسی گۆ ئەتو غەڵەتی ئا وەنیە کەواتە لێرکوانە ئەمە بەگوێرەی ئەو حەدیسەی بی ئەوەی ئیجتیهادی کرد ڕاستە. وەنیە؟ وە حەدیسێش ترمان هەیە عەلەیهی سەڵات وسلام دەفەرمێ هەتا نەگەیشتنەوێ نوێژی عەسرێ مەکەن بەنی قوڕێدە وەنیە؟ هەندەچیان لەوێ کردیان دەچێن لە ڕێ کردیان وەنیە؟ ئە ئەوانە دلیل لەسەر ئەوەی دەن مجتهید مصیبە هەردووچیان بەڵام بالمقابل ئێمە حەدیسێکی ترمان هەیە عەلەیهی سەڵات وسلام خاصی دەکا ئەوانە عام بوون لە ئەفعال بوون ئەوجارە علیە الصلوە والسلام بە لەفظ پێمان دەرێ باسی ئیجتیهاد دەکا لە بوخاریدا علیە الصلوە والسلام دەفەرمێ اذا حكم الحاكم فاجتهد فأصاب فله أجران اثنان وإن أخطأ فله أجر. ئەگەر حاکم ئیجتیهادی کرد ئیسابەی هینا دوو ئەجری لۆ هەیە بەڵام ئەگە غەڵەتی کرد ئەجرێکی لۆ هەیە دەڵێن هەر کەسەک ئیجتیهادی کرد مەئجورە بەڵام مانای ئەوە نیە مصیب بی شار نیە ڕاست بی ئەدی لۆ عەلەیهی سڵات وسلام بەوانی گۆ ئەوهای پێ گۆتن عەلەیهی سڵات وسلام بە کەسی نەگۆ ئەتوو ڕاستی ئەتوو غەڵەتی بەڵام بە کەس شیانی نەگۆ هەردووکتان ڕاستن دەڵێن ئەسڵەن ئەگەر بێن تەعاڕوز نییە لە بەینی ئەو دوو حەدیسەی. ئەها ئەگەر کابرا ئەهلی اصول فقه نەبیت نازانی ئەوەی تعارض نییە لەبەر ئەوەی لەوێن دەرێ دەرێ فإن أصاب فله أجران وایە وإن أخطأ فله أجر عليه الصلاة والسلام بە یەکەکیانی گۆ لەکە ئەجرەینی وەنیە أصاب هنا بەوی کەشی گوتیە أصبت السنة دوایە دەڵێن علەمای ئوسوڵی دەرێن ئەوە خاصە بە عەلەیهی سڵات وەسلام وەحی کۆتایی نەهاتبوو ئەو لۆی هەیە. ئیختیارت بداتێ. وەنیە؟ لۆ هەیە ئیختیارت بداتێ. لۆ هەیە پێت برێتن ئەوە عەزیمە و ڕوخسە بوو چیان وەردەگری وەرگرە. مەسەلەکە عەزیمە و ڕوخسە بووە. بەڵام لۆمە پاشی ئەوەی وەحی کۆتایی هاتیە دەبی بگەڕێن ئیجتیهاد بکەین لۆ ئەوەی بگەینە وەحی بزانین وەحی چ دەرێتن وەحی یەکە ئیجتیهاد چەند ڕەئی بوو یەکەکیان ڕاستە فإن أصاب فله أجران وإن أخطأ فله أجر مفهومە لێشکانە یەکەکیان ڕاستە هەموویان مەئجورن بەڵام یەکەکیان دوو ئەجری هەیە کە ئەو ڕاستە باشە ئه. الذين يستمعون القول فيتبعون أحسنه وما هو الأحسن؟ ما هو الأقرب إلى الكتاب والسنة. تەمەشاکە چیهانیان لە کتاب و سوننە نێزیکە ئەو باشە چیهان نێزیکە ئەو باش. بەڵێ لك الأجران آه. بەڵام بەگێرەی حەدیسەکەش إذا إذا حكم الحاكم فاجتهد فأصاب فله أجران لەوێندەریش دەرێ فأصاب فلێرە عليه الصلاة والسلام مەسەلەی عەزیمە و ڕوخسەی دایتە صحابەی ئەوە ناستە ژێر بابی ئەوەی بزانین داخۆ ناستە ژێر بابی ئەوەی ئایا ئیجتیهادەکە هەردووکیان موسیبن یان نا چۆ بابی عەزیمە و ڕوخسەی باشە بەڵام ئیسابەی سوننە لەفزی پێوە کرایە تەنها بە تەیەموم نوێژ بکرێت باشە بەڵێ بەڵێ. دەلیلەکانیان تەمەشا دەکەین تەمەشای دەلیلی هەر چاریان دەکەین ئێستا لە مەزەبی ئیمام شافعی ڕەحمەتی خوا لێ با مەسئلەیەکی بینین لۆی بزانین ئێستا بزانین داخوا چی هەن دەلیل ڕاستە مەسەلەی لەمس ئەو لامەستم و نیسا دەست نوێژ شکاندن لە ژن باشە ئیمامی شافعی دەڵێتن دەستت بە دەستی کەت دەست نوێژت شکا بە مجرڕەدی لەمس باشە بەڵام ئەزافیر پێکەت نەشکایە بەڵام دەستت پێکەت شکایە ئا ئیمامی مالیک دەرێ اذا كان عن شهوة انقض دەست نوێژەکەت شکایە ئەگە بە شەهوەت بەڵام ئەگە بە شەهوەت نەبوو نەشکایە باشە ئیمامی ئەبو حەنیفە دەرێ ئەگە عەمدەن بوو شکایە عەمدەن نەبوو نەشکایە ئیمامی ئەحمەد دەڵێ نەشکایە چار فتوامان هەیە چار حکمی جیاوازن وایە چار حوکمی جیاوازن. دێن بزانین دەلیلەکان چیە کاکە؟ ئیمامی شافعی ئەتوو لەبەر چ ڕەحمەتی خوا لێ بی دەڕێتن دەست بە دەست کەوی شکایە؟ دەرێ لەبەر ئەوەی لەفزی ئایەتەکە دەفەرمێ ئەو لامەستم النساء لەمسی نیسا و لەمسیش بەو مانایە دێت. باش ئیمامی مالیک ئیمامی ئەحمەد ئەتوو لۆ دەرێ نەشکایە؟ ئیمامی ئەحمەد دەڵێ ئەو لامەستم لەفزی لامەستم لەفزێکی مشتەرەکە بەینی لەمس و بەینی جیماع دێتن. لەمس و جیماع. کەواتە لێرکانە بە مانای جیماع دێ بە مانای لەمس نایێ. ئیمامی شافعی و ئیمامی ئەحمەد دەڵێتن بە مانای جیماعیش دێتن. ئیمام شافعی دەڵێتن کاکە جیماع حدث الأکبر ئەسڵەن غوسلی دەکەوتە سەرێ نەک دەستنوێژ. ئایەتەکە سیاقی دەستنوێژە چ عیلاقەی بە غوسلیوە نییە. نابێ ئەمە بە غوسلی لێ بە جیماع لێی دێنەوە. ئەگە برێن جیماع دەکەواتە غوسلی کەتە سەرێ. دەبی بێنەوە سەر لەمسی. ئیمامی ئەحمەد و ئیمامی شافعی گۆتی ئایەتەکە لە سیاقی دەستنوێژ هاتیە لە سیاقی غوسل نەهاتیە لامەستوم ئەگە بە جیماع لێکدەین غوسلی دەکەتە سەرێ نەک دەستنوێژ دەلیلی تو چییە؟ دەرێ کەواتە ڕاوەستێ با بێن وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم بگەڕێنەوە لای حەدیس وەنیە؟ وان تنازعتم فی شیء فردوه الی اللە ورسول با بگەڕێنەوە باش ئیمامی ئەحمەد دەرێ ئەوە حەدیسی داکمان عائیشە عليه الصلاة والسلام لە ناو نێژێ بوو داکمان عائیشە دەگەڕا لە دووی دەستی بە پێی کرد لە ناو لە سوزدەی هەر هەر نەستاوە نێژەکەی نەبڕی دەستی بە پێشی گرت ئەوە لەمس بوویان نا؟ نوێژەکەی بڕی؟ نەیبڕی. ئەوە حەدیسمان هەیە عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی دەڵێتن پێغەمبەر صلی الله ژنەکانی خۆی ماچ دەکرد و نوێژی دەکرد. جارێ باسی ماچەکەی ناکەن جارێ بەس لەمس بەڵێ ئا جارێ ئەوە لەسەوەینە بەس جارێ ئەوەی پێیەکە باشە ئیمامی شافعی ئەتولو ئەو حەدیسەت وەرنەگرت دێن دەبینین ئیمامی شافعی دەرێتە مزنی اذا صح حدیث العائشة في اللمس فأقول بقوله ئەگە حەدیسی عائشەی صحیح بی لەکنە من دەڵێم دەستنوێژ ناشکێ بە لەمس حەدیسی عائشەی هاتەوە سەر ڕەئی ئیمام ئەحمەد بەڵام حەدیسەکە بە صحیح نەگەیشت بۆ وی بەڵام ئێستا بە صحیح لە لای ئێمەیە. بەڵام بە سەحیحی نەگەیشت بۆ ئیمام ئەحمەد ئیمام شافعی باشە ئەوە لە کنەوان یەکلامان کردەوەەوە تقریبا وانە زانیمان ئێستا ئێستا لە لایم گۆر ڕۆم بووە حەدیسەکە صحە داکمان عیشە دەستی لە پێیدایە و نوێژشی نەبڕیە ئە بێن ئەو زارە کاکە ئیمامی مالیگە تو لۆ دەڕێ بە شەهوەتەوە بدون شەهوەت دەرێ لەبەر ئەوەی ئایەتەکە دەرێ او لامستم النساء مەعقولیش نیە دەست بە دەستی ژنت بکەوی دەست نوێژ بشکێ لەبەر ئەوەی ئەوەتە داکمان عائیشە دەستی دایتە گۆزینجی پێغەمبەر صلی الله دەست نوێژی نەشکا نوێژەکەی نەبڕیە مادەم نەیبڕیە کەواتە دەبی بین بین وەصفەکی کەی بدەینێ تەقیدی بکەین بەوەی برێن بە شەهوەت او لامستم النساء بشهوەتین دەرم باش لەمسی شەهوەت چیهان شەهوەتی لەمسی شەهوەت هەیە بەقوەتتر لە قوبل لە ماچ کردن؟ ئەقوایە وەنیە ماچ کردن؟ ئەقوایە ماچ کردن شەهوەت بی. ئێ ئەوە داکمە عائیشە دەڕێتن خێزانەکانی خۆی ماچ دەکرد ئەوجا دەستنوێژ دەشوشت. باش. ئیمامی ئەبو حەنیفە تو لۆ دەڵێ بە عەمدەن و غەیر عەمدەن؟ دەڵێ لە حەدیسەکەی عائیشە دەڵێتن ئەمن دەستم دایە خۆ پێغەمبەر صلی اللە علیە و سلم دەستی نەدایە ئەی ئەو جارە دەڵێن پێغەمبەر صلی اللە علیە و سلم بەخۆی ماچی کرد دەچوو نوێژی کرد. ئێستا ڕەئیەکە ڕۆم بۆت زیانیتان چی هانیان دەلیل چیان بەقوەتر بوو؟ ئیمامی ئەحمەد بەقوەتر بوو. بەڵێ بەڵێ ئەوەش مناقەشە هەیە ڕۆنمان کردووە کاتی خۆی. لە بابی سەڵات ئێ دەرێ ولا يجوز أن يقال كل مجتهد في الأصول الكلامية مصيب. ناکرێ برێن هەموو مجتهدێک لە ئوسولی کەلامی مەبەست تێدا عەقیدەیە لە ئەسڵی عەقیدەدا مصیبە. لۆ؟ لأن ذلك يؤدي إلى تصویب أهل الضلالة من النصارى والمجوس والكفار والملحدین، لەبەرئەوەی ئەگەر گۆتمان هەر کەسێک ئیجتیهادی کرد لە ئوسولی دین موسیبە، ئەوکات دەیبرێن ئەو کەسانەی کە گومڕا بوونە ئەوانیش موسیبن، کە ئەوەش وا نییە. ودلیل من قال ليس كل مجتهد في الفروع مصیبا، دەلیلی ئەو کەسانەی کەوا دەڵێتن هەموو موجتەهیدێک موسیب نییە چییە؟ حەدیسی، من اجتهد وأصاب فله أجران ومن اجتهد وأخطأ فله أجر واحد. وەجهی دیلالەکەی چیە؟ وجه الدلیل ان النبی صلی اللە علیە وسلم خطأ المجتهد تارة وصوبه اخری جارەک گۆتی موجتەهید موسیبە و جارەکیش گۆتی خەتەئی کردیە کەواتە لێرکوانەدا بابی ئیجتیهاد مەفتوحە الی یوم القیامە و موجتەهیدیش هەیە لە عەسری ئێمەش و لە هەموو عەسرەش هەیە لە هەموو موجتەمەعێکیش هەیە ئەگەر نەبیتن ئیشی ئوممەت ڕادەوەستی ئەوەش ڕەحمەتێکە خوای گەورە دایتیە ئەو ئوممەتەی بابی ئیجتیهادی مەفتوح کردیە مانای ئەوە نییە کەسێک مەشهور بی موجتەهیدە باشە مانای ئەوە نییە کەسێک مەشهور بوو ناوی هەبوو موجتەهیدە ڕوبەما هەندێک خەڵک هەنە کەس هەناشیان ناسی موجتەهیدن دەبی بگەڕێن بە دوای ئەوانەدا ف ومنهم من قصصنا علیک ومنهم من لم نقصص علیک پێغەمبەر هەبووە ناوی نەمایە وەنیە شوهڕەت دەلیل نییە لەسەر ئەوەی کەوا ئیساب مجتهیدە یان نا بەڵام لە یعنی مجتهید زۆرن لە هەموو شارەکانیشن لە هەموو جێیەکانیشن هەیە جورئەتی هەیە ئیجتیهاد دەکا هەیە جورئەت ناکە ئیجتیهاد بکە هەیە ئیجتیهادیش دەکا بەڵام ناڵێ ئەمن مجتهیدم ئیمما تەوەڕعا ئیمما لەبەر ئەوەی لە ترسی خوای گەورە خوای گەورە محاسەبەی نەکاتن بەڵام ئیجتیهاد دەکا هەیە بە عەمەلیش ئیجتیهاد دەکا لەوانەیە هەر یەکێک لەم گۆ کەسێک هەیە پرسیاری شەرعی خۆی لێ بکە ئەوە موجتەهیدە لە لای گۆ وانە کەسێک هەیە ف ئیجتیهادمان لە اختصاص هەیە خوای گەورە لۆمانیان بهێلی و خوای گەورە وایان لێ بکە ئیسابە بینن دەمینێتەوە باقی ئیجتیهاد بەو شروتانەی کە باسمان کرد. تاکە شەرتێک کەوا ئەمە زیاتر تەئکیدی لێ بکەین تەدەیونەکەیە، مەسەلەی تەدەیونەکەیە، الفتوی دین فانظروا ممن تاخذوا دینکم، فتوا دینە، بزانە دینی خۆتان لە کێ وەردەگرن، کابرای موبتەدیعە، کابرایەکە، ولا ترکنوا الی الذین ظلموا، بەدوای زاڵمان دەکەوی، کابرایەکە گومڕا و شەتحاتی هەیە، فتوای لێ وەرمەگرە، دینی لێ وەرمەگرە، لۆ دینی خۆت لە کەسێک وەردەگری کە ئەوە پێشەوات بی لە قیامەت، وەنیە؟ لۆ ئەوە ئیمامت بی لە قیامەت؟ بەدوو کەسێک بکەوە کەوا ئەهلی کتاب و سوننە بی و شەتەحاتی نەبی و هەروەها لەسەر ئیسابە بڕوا پێدوابی. خوای گەورە لە هەموو لایەکمان قبوڵ کا ئەو کتابە کۆتایی پێ هات و وصلی اللە وسلم علی محمد وعلی آله وصحبه اجمعین.